ڕێزان خان ئەگەر یانی تۆ نەبرە نۆتەی دەنگی بخوێنیتەوانێ بۆ دەرەکەوێت کە پڕ بووە پڕ ینی کوردواری خۆشمانەڵێ کاسە پڕ بوو لێ ئەڕژێ ینی ئێستاەوە گەشتونەتە دووڕێیانێک خوشکی من هەر بەردەوامی لەسەر ئەمە وەڵامی چیە بۆ قسەکانی ئەو؟ کاک دکتۆر وەڵایی ئەم مێردەی من یەعنی حەزی بە شت گۆڕین نییە زۆر درەنگ ماڵەکە گۆڕێت هەموو کات کەسوکارەکەی خۆی هێن ئەڵێ ئەم بۆچی یەعنی بۆچی کاسپیەکە پارە بۆ کێ پەیاکە کە ماڵ و حاڵەکەی وایە بۆچی نایگۆڕێت یان من بە پێچەوانەیەوە من حەزەکەم دایم ماڵەکەم شتی تازەی تیا بێ یان شتەکانم بگۆڕم حەزەکەم ماڵی جوانم هەبێ ماڵەکەم کەشخە بێ یەعنی ئێمە پارەمان هەیە سوپاس بۆ خوا زۆر ئیحتیاج نین کە شتیش پارەش هەبێت قیچێکە با ماڵەکەمان جوان بێ با شتی جوانمان هەبێ با بەردەوام ماڵەکەمان بگۆڕین ئەمە کەی کێشەیە؟ ی کچی من حەتا خوای گەورەش لەعنەتی لەوانە کردووە کە موسریفن و کە زیادە ڕۆییەکەن ئینجا کە تۆ پارەتان هەیە و لەخوا بە زیاو بێ خوا ئەو ڕزقەی یاونەتێ ئەبێت تۆ ئاوا هەراجی کەی ئاوا بە فیڕۆی بەی تەلەفیزۆنەکە و عەیبی نەبێ مۆدێلێکی تازەتر هاتووە تەلەفیزۆنەکە و هەمان ئیشە و مۆدێلە ئەکات کە تۆ ئەیکڕی بە گران بەها تەبەن تۆ لەم کاتانەی خوشکی من ئەبێ ئەم تەلەفیزۆنەیە ئەم مۆبایلی ئەم شتە بە نیوە قیمەت فرۆشی خۆی هەر وایە بەخوا لە کارتۆنەکە دەرێ هێنا نیوە قیمەت دەڵێ تەواو بەکار هاتووە لە کاتێکا شتێکی ترە کڕی بە شتێکی گرانبەها ئینجا باشە تۆ ئەگەر ئاوا بیرەکەیتەوە بۆ نایی ئەو پارەی کە ئاوا لەم شتە زیانە سەرفیەکەی مادەم چۆن ئەڵێ لە ڕێی خوا بۆ هەزاران خێزانمانی هەژارە فەقیرە هەزاران کەسەیە نەخۆشە دەردەدارە پارەی دەرمانەکەی نییە بۆ تۆ هەم بۆی هەست بە بوونی خۆ بکەی هەم خێرێکیش دەکەی هەم بۆ داهاتووشێ باشە بۆ نای ئەو پارە زیای ئاوا سەرفێکی کەیتە دەستی ئەم و ئەوانە بۆ نای یارمەتی ئەوان نەبەی بۆ نای خزمەتی کەسێکی پێ بکەی کچی من یعنی من هەستەکەم جەنابێ کۆمەڵێ بیر و بۆچوون هەیە بیر و بۆچوونەکان لەگەڵ واقعە لەگەڵ بیرکردنەوەی مەنتقیە ناگونجێت.